بەڕێوبەری کۆمپانیاکە دەستگیر کراوە لە ئێستادا. سلااو لێبی بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵتم چ پەیامێک وەڵا ئیتر نازانم بۆ حکومەتە برێ بزانە حکومەتە چی پەیامێکی هەیە لە بۆ خەڵکەی یعنی معقولە هەرچی کەران هاتێ لە بۆەوەی کە ڕیکلام لە بۆ شۆفەرەکانی کۆمپانیا و لە بۆ حکومەتی بکات کە حکومەت و خەدەماتەکە جێبەجێ دەکا و جادەکە و خان دەکاتەوە ئەی لۆ لۆ نا ناو ماڵەکات تەسوور بکەن لۆ نات ناو مارەکات کە ئەوە کە ماڵەکەم لە لۆ نایەت تەسووری بکە لۆ باشە ئومێد خۆشنا ئەو شۆ جەنابی هاتیە دانیشتیە لە بۆ من قسە لە بۆ خەڵکی کردی علی قسەکەی بەس لە بۆ بۆ خەڵکی بەڕێ بکە بەس لە بۆ خەڵک دابنیشی ئەی ئومێد خۆشناو کە قەرەبووە کەت ئومێد خۆشناو کە ئەو لیژنەی ئەو شۆ باست کرد پێچی دەینم کوا ئەی کوا کاک هیوا کە مدیری ئەو شاری زێڕە کوا هێمنە هەر کەسێکە کوا لە کوێ لە کوێ نەبڕی قسەم نەبڕی درێ هێمنی شاردیتەوە لۆ نایە تەحویزی و خەڵکی بکاتەوە لە بەرچی نایە تەحویزی و خەڵکی بکاتەوە ئەو تە یەک شتم دەرنەچوە یەک شتم دەرنەچوە ئەوە تەمارم ئەوە تەوەرە ئەنی من دەمەوێ ئەو شوێنانتان یاخود بۆ چونی ئەو خەڵکە وەربگرم لەسەر ئەو ئەوە هەر لێرە قسە ئەوە دیارە لە چینە ماڵی یەکێک ئەوە ئەمە ئەمە یەکێکە لە لەو ماڵانە ئەگەر هەر یەک شتت دەرنەچوە شەریکە سەبەبە هەتا ئێستا شاری زێڕین لافاو نەهاتە شەریکە سەبەبە ئەمن لە شەریکەی ماری خۆم دەوێتەوە ڕاستە خوا بارانی ناردێ بەس شەریکە سەبەب بووە ئەوە تا ئەو ژنام کرێتیمە تازە هاتم بەس ئەو ژنە دەری 21 سار مارم لێرەیە لە حیاتی خۆ لافاو نەهاتە ئەو جارە شەریکە ئەو کەتنەی نایەوە درۆیە هەراتە شاردیتیانەوە ئەبەدەن درۆیە هەراتێ شاردیتیانەوە لۆ نایە تەحویزی خەڵکەکەی بکاتەوە کرێچی ما من تەحویزم پێ ناکرێتەوە دەبێ لۆم بکاتەوە یان ئەوەتێ حکومت بێتە سەرخەت یان ئەوەتێ کۆی شەریکە شاردیتەوە دەبی بێت ئیشتەکمان لۆ بکاتن ئارێ والله ئەوە بەمە ناخدە فەرم با بچینە ژۆرێ بڕۆ تەماشەکە. ئەمەی دەیبینن ئەمە یەکێکە لە ماڵەکان کە خۆشی باسی لەوە کرد کە هیچ شتێکی لە ماڵەکەدا دەرنەچووە وەکو دەیبینن لە ماری بامە مندارەکانیشم دەخنکات مندارە کچکۆکەی ساڵانێکم هەیە لە ماری بامە دەخنکا ئەنی وەکو دەیبینن ئەمە مە یەکێکە لە ماڵەکان کە لافاو چۆتە ماڵیان بۆ هەتا دیوەخانێک وەکو دەیبینن ئەمەی هەیە ئەنی ئەمە ماڵی یەکێکیانە کە وەکو دەیبینن ئەنی ئەو باس لەوە دەکات کە پێویستە کۆمپانیاکە قەرەبووی بکاتەوە چونکە وەکو خۆی دەڵێ هیچ شتێک هیچ شتێکی لە ماڵەکە چونکە حکومت دەستی هەیە لەگە شەریکە دەبی حکومت و شەریکە لۆم قەرەبووم بکاتەوە ئارێ والله وەکوتم ئەمەی دەیبینن دیمەنی ڕاستەوخۆن کە ناو شاری زێڕینن کە لێرە بووە کۆبووتەوە وەکو دەیبینن. دەیبینن ئەمە دیمەنی ڕاستەوخۆی ئەو شوێنەیە کە سلااو لێبی بەڕاست بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵ دیارە دیارە بەشێکیان نانەوێت قسە بکەن کە وەکو خۆشیان لێ بخوانن ئەو ژنە پێشەیە ئەو ژنە دەداتیمە سەرێ شەریکە نەهاتی ئەو زێرابەی خاوێن کاتەوە هیچ مەعنای نیە نەهاتیە شەریکە کاکە واللهی برا جان ماڵمان وێران بوو حالمان وێران بوو باران مەها خەلاس بوو هیچ هیچ شتێک ڕووی نەدا کەس نازانی ئاوی شەریکە لە چێن دەر ئاویان دەردا سەرمان ئاویان دەردا سەرمان ماڵەکان هەموو بەبن کەتن بابی من نازم عالەمەکە هەموو شێت بووینە هەر کەس ماڵ وێران بووە سیارەکانمان هەموو لەو سەری گەڕەکی هەموو وێران بووە کاک ئەخوا خوا هەڵناگریتن مەسئولێک بێ کەسێک بێ پرسیارێک بێ ئاخر کاکە ڕۆچی لەو خەڵکە بکەن ئەو خەڵکانە هەموو واو ماڵیان وێران بووە حالیان وێران بووە چ خوا قبوڵ دەکە کا مەسئولە کایەکە کا گەورەک ها کوڕم ئەوەی دی ئەوەی دێتن نایە هەلەکمان لۆ بکە. شەریکە هەموو چوینە زگ شەریکەی شەریکە دەرکەی کری دایە غاری دایە باشە ئەدی چێ بەرپرسیارە ئەمن چەند ساڵە ماڵم لەو گەڕەکەیە بارانی زۆر بەقوەتر بووە هیچ ڕووی نەدایە باشە بابی من ئانم هەموو دەن ئەهە تەمەشای حەدیقەی مەکە کو لافاوە چی لۆ دێ دەلی سەدەچیان ڕاوە کو سەدەچیان شکاندیە ئەوها ئاومان لۆ هاتێ بابە باران واناکە بەو دەرەجە لۆ چەند ساڵە ئەو پرۆژە شەریکە و پرۆژە و شتانە دەکا زێرا بوو ئێران بوو ئیش وێران بوو جادە و بان وێران بوو ئەو ئاوەیان هەموو لۆ خەڵک دەرداوە تا پرۆژەکانی خۆیان وێران نەبی بیناغەکانی تازەیە هەموویان ڕوو لە فەقیر و فقەرای کرد ئی کوڕم چ خوا قبوڵ دەکا ئەوە کابر براکەم ئەمە ئەوە ئایلەمە ماڵمان لێرەیە ئەمن بابم سارەمە وێران بوو ماڵ وێران بوو هیچ نەما نا جل و بەرج بەرجمان نەما لەبەری کەین ئەخە ئەوە مەحقول نییە شەریکەوە حەقە ئەتو چۆ سەدی بشێن ئاوی لەبەر ئەوەی لەبەر ئەوەی بینای خۆی وێران نەبی هەزارەها ماڵی لێرە وێران کرد هەزار قڕێ بە هەزار کەسی کرد فەرموو وەرە تەماشای حاڵی مارەکان کە یەک شتان یەک چیچی قوتان نەبووە ئەخە ئەوە مەحقولە ئەها وەرە برا بابم سارێ بە دوو دەفتەری کڕە وێران بوو سارەم وێران بوو بزانێت کوڕم یەک دەرزی مایە بە کەڵک یەک شبێ ها والله جلکم چوە چویمە جلکم لە خوشک و برایان قەت کردیە ئاخر معقول نییە ئەوە سیارە بە دوو دەفتەری سیارە وێران بوو ئێ بابە خەڵک سەری چوو ماڵی چوو لۆ ئێ نابی بزان باس لەوە دەکرێت کە گوایە بەڕێوبەری کۆمپانیاکە دەستگیر کرا ئایا ڕاستە ئێوە بەخوای کوڕم ئەوەش ئەوەش ئەمە بەس جۆم لێ بوو چونکە شەوێ غارماندا ئەوین دەرەوە غارماندا ئەوەی کۆمپانیای کەسم لەوێ نەدیت کلیل درابوو هاوکە بڕە سەبرێت ئێ کەس لەوێن دەر نەبوو مەسئولێک نەبوو گوتم مدیرە قسەی لەگەر بکەم بزانین چ ڕوویدایە هیچ کەسێک هەموو دەرکە کلی دابوو ڕایان کردیا ئێ باش ئەدی چێ بەرپرسیارە کوڕم وەرە وەرە بزانە ئەوە ینی ئەمەی دەیبینن ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە کە بەهۆی لافاوەکەی دوێنێەوە وەکو دەیبینن ئەمە دیمەنی یەکێکی دیکەی لە ماڵەکان کە دوێنێ بەهۆی لافاوەکە لێرکوانە ئەوە بووە ئەنی ئەمە ئەوەی دەیبینن ئەمە دیمەنی ڕاستە و خۆی نێو ماڵەکەیە وەکو دەیبینن ینی من دەمەوێ ناو ماڵەکەتان نیشان بدەم کە چۆنە بە چ شێوەیەکە ئەوەی دەیبینن ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە ئەمە ئەمەی دەیبینن دیمەنی ڕاستە و خۆی ماڵێکی دیکەیە کە لێرە وەکو دەیبینن پەنجا ساڵی ڕێکە بابم ئیش دەکات تا خانیەکی دروست کردیا بێک دقی بە دوو ساعتی خانیان لێ کاول کرد تەمەشا ئەخر ئەوە دارستانە ئەوە خانیە ئێستا من چ لێرە بکەین لە چێ دانیشین لە چێ بنوین ها ئەو حەقەکە حکوومەت دەداتەمە ئەو حەقێ دەدەنەمە بەس ماڵی فەقیرەکان وایان لێ هاتوو مەسوولەکان وایان لێ نایەن ئیلا بۆ هامان لێ دێ ئەخە بە 50 ساڵ یەم باب بابیش کرد ئێستا کۆمە لێرە و خانی چاکەینەوە یواش بن با ئەم کوڕ بە جوانی شکۆی کو خانی چا دەکرێتەوە بەس پێمان بلێن ئەخە خانی کو چاکرێتەوە بە دەستە قەتی بە بە پێشمەرگاتی سێ دوو سێ ئیشی دەکاتن ئەو خانی کو چاکرێتەوە یەک جێ نما یەک سەقف نما هیچ نما جێگەکمان نما نا کۆبوونەوەمان هەبوو لە مەکتەب بەخێرا کۆبوونەوە ئێمە ڕزگارمان بوو کە نامەش دەبووین ینی ئەمەی دەیبینن هەمووی ئەمە ژوورێکی دیکە پێشمەرگەیە خۆی لە سەدانە هەتا خۆ خۆمان کردێت فەرموو ئەوە حاڵمانە کەم ئەندام و لەسەر پێشمەرگاتی پێشمەرگەی سەنگەرە فەرموو تەمەشا حاڵکە تەمەشا ئەو ماڵێکە بزانەوە بە چ شێوەیەک دادەندرێتەوە تەمەشا کە دایکم بە خۆی دێنێ لە خەستەخانەی دایکمانەوە لە غەمان تەمەشا ئەو ژوورێک کە کاکم ژووری نووستنێکە کە بەهۆی لافاوەکە بەو شێوەی لێ هاتەوە دەیبینن ئامادەی بکەم بۆ زەواج فەرموو ماڵم و وێران بە حاڵمان نما هیچ فەرموو تاقم هەفتەکە مانگەکە کڕێتم فەرموو سەلاجەم فەرموو شەم هیچ نەما لەو گۆڕێ تەمەشا تەلەفزیۆن بکە هیچ نەما ماڵم هیچ نەما فەرموو دەکە بە تاقمەوە بە کامرەوە هاتە دەرێ دەچینە شەریکە شەریکە هەڵاتینە دەرکەیان کلیدایە بابە وەرن پێمان بلێن ئاو خڵاس بوو دوای ئەو بارانە لە چۆ هات ئەگەر ئیشی شەریکە نەبی ئاوی خو پرۆژەی خۆیان لۆمە نەهینابی ئی خۆیان قوتارکەن ماڵی خەڵک لۆ وێران بۆ ها. یانی ئەوە کاک من هەموو دیارە. ئاخر دەبی پەرپرسیارەک هەبی دەبی کەسەک دەبی کەسەک مەسئولەک بێ تەمەشایەک بکە بزانە ئەو خەڵکە چی بەسەر هات باشە ئەدی حکومەت ئیشی چیە؟ ها حکومەت ئیشی چییە؟ محافز ئیشی چییە؟ وەزیر ئیشی چییە؟ وێران بوو کوڕم ها. ئەوە دیارە ئیشی بارانی نییە باران بە دەقەک و دوو سێ و هالی ناکە ئەوە دیارە ئیشی شەریکەی کە ئەو پڕۆژانە کردیتە ئا گۆمە ئاوەکی کردیە خەڵک کردیتەوە دوای لە ناکاو کردیتەوە حتا پڕۆژەکانی خۆی وێران نەبی کە کردیتەوە ئەو ماڵانی وێران کرا یعنی تەمەشای تەمەشای پڕۆژەکەمان کرد شوێنی ئاوەکەی دەرێی بەحرە ڕووبار نییە و ڕووبار دەرێی بەحرە دیارە کە بە ئاشکرا دەکرێتەوە کە ئاوەکەش بە یەک زەختی دێ بۆ ناو ماڵەکان. دواین قسەت چییە؟ دەتەوێت چ بە بەرپرسان بڵێی؟ وەڵاهی هیوادارم یارمەتێکی ئەو خەڵکەی بدەن ئەو خەڵکە هەموو گوناحە هەیە خانی لە عاردی کەتیە بەس بوویتە عارد یعنی گوناحن هەیە بە پارەی خۆی بە تەکسی بە ئیشی تەکسی بابم دوو پەنجەی پێوێ بە هەمووی هەتا ئیشێکی دەکاتن پێ هەزارێکی دەینتەوە ماڵێ وەڵا بە 50 ساڵی 50 50 ساڵە بابم پارەی دادنێ هەتا دەکەچی کردیە شتێکی چاک کردیە ئاخر گوناحە وەڵا گوناحە یعنی حکوومەت چی لێ دەگە بێتن یەک قز یارمەتی ئەو خەڵکەیدا نەک بچی لۆری بنێری نا بەس لۆریان هینایە وەڵا دەرێ خاکەن و ئێمە دەرێمان لۆ چی دەتەم نشا لە چێ بنوین لە چێ بنوین هەر بەرپرسیارێک بێ کاکە هەر بڕێک عەشای ناوماڵی بدەنەوە خەڵک هەر بڕێک یارمەتی خەڵک بدەن بتانی خەڵک بژیتەوە دووبارە هەستەوە ئەخ نە ناو ماڵێکمان ما نە کەرستەکما ئەخ کوڕم بەخواوە نابی ئەوە ئەگە دەنگمان نەگەینە مەسئولێت چ کەسەکی هێ وەنیە یعنی عالەمەکە دەفەوتێ دا حکومەت لۆ چییە دەیانگۆ ئینتیخابات خەڵک ناچێ ئەی ڕۆژە چاوە بەکەر خەڵک بێن بۆ بیلۆ ئینتیخاباتی خەڵک بەکەلت شیان بێ ئەوە حالە توخوا ڕۆڵە. ئەمە دوو سارەمە وێران بوو. دوو سارە دوو سارە وێران بوو پارە ماڵ ڕۆی پارە ڕۆی. پەیامن لە حکومەت سەرۆکی حکومەت سەرۆک وەزیران سەرۆکی پەرلەمان محافز با بێ سەیری ئەوەی بکە پێشمەرگەی کەم ئەندامی سەنگەرم تەمەشاکە تەمەشای قەلبم کە. ئەنی ئەمە دەیبینن ئەمە ماڵی پێشمەرگەیەکە کە بەو شێوەیە پێشمەرگەی کە مەندامی سەنگەریشە بەو دەستەیە بەو دەستەی تەمەشاکە پەنجا ساڵی ڕێکە ئیش دەکات ئەو خانی دانایە ئەوانی شاتینە لۆ من دەرێ چا دەکەن ئەخە من چمان لە دەرێ دەوێ زچ بوو زچ وا دەوامی وا لەبەرە ئەوەیە چمان لە دەرێ دەوێ ئەمە دەستان خۆش هەمە دەبینن ماڵی وەکوتم یەکێکی دیکەیە لەوانەی کە زیانی بەرکەوتوو کە لێرکوانن وەکو لە دیمەنەکانی شا دەیبینن ئەمەش ماڵێکی دیکەیە هەر لێرە کو لە دیارە ینی ئەمەی هەیە ئەمە هەمووی بەهۆی لافاوەکەی دوێنێەوە کەەوە بوو ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە لێرە کۆ دەیبینن ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە لێرە وەکو دیمەنەکانیش کەس دەبینن کاکە بەوەی دەگۆترێ ماڵ بەوە دەگۆترێ ئەوە نیمە کوڕمە کە بچێ ژۆر لقم دەبێت بەس هەدەبی ئەگە دەچی بەڵێ ماک ئێستا دەچم ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە لێرە ئەوە حکومەتمان بی ئەوە سەرۆک دەوڵەتمان بی یعنی ئەوان داوا دەکەن لایەنە پەیوەندیدارەکان هاوکاریان بکەن یعنی ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە کە هەر لە شاری زێڕین ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە لێرە بە هەمووی شش حەف مانگە هاوسەرگیری کردە ماڵی دانا تەمەشای ماڵی کە ئاخر دەبی ئەوە زەواجی کردە تەمەشای ناو ماڵی کە تەمەشای حالی ناو ماڵی ماڵی حالیان کە ئەنە کوردین دا نەنا ئەوان دەڵێن ئەوش کوردە کورد ببورە سڵاو لێ بێ بەخێر بێن سەرچاوم وەڵا هیچ پەیامەکم ئەبی فەرموو سەیری حاڵم کە چ پەیامەکم ئەبی یەعنی نازانم چیم ئەبیت فەرمی بە خۆت تەمەشاکە تۆ حوکم کە نازانم چی بڵێم یعنی نازانم چی بکەم نازانم وەڵی هەر مەحافز هاتوو گوتی بەیانی دێن سەرتان لێ دەدەین و ئیتر کەس ناتۆ بەس بەردەرگایان خایان کردو و تەواو هیچ کە ناتۆ و تەواو ئەمانە هەمووی دیمەنی ڕاستەوخۆی ئەو ماڵن بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتم تۆ بێگومان زۆر زەحمەت بینی تاوەکو ماڵ قسەت چییە لەسەر والله هیوادارم جیهاتی حکومی و مەسئولە ئەوەی لە مەسئول لە جیهاتی حکومی و معنی دێتە لەسەر حاڵی ئێمە و ببینین حەلێکێکی بۆ ئێمە بدۆزینەوە. وەڵا مێردم لە ماڵەوە و عاسی بووە لە ناو مەتبەخەوە ئەوش هاتە سەری دوایی دراوسێمان هەردووکیان لە سەربانەوە دەریان کردووە. ئەنی وەکوتم ئەمانە هەمووی دیمەنی ڕاستە و خۆی ماڵەکان بوو لە لێرە وەکو دەیبینن دیمەنی بەردەم ماڵەکانن دیارە لە ئێستاشدا وەکوتم تیمەکان تەنها سەرقاڵی خاوێنکردنەوەی ئەو ماڵانن کە لێرن ینی لێرە ژمارەیەک لە ماڵەکان لێرە ئاو چۆتە نێو ماڵەکان و بەشێکی زۆر لە کەلوپەلەکانیان لە ناوچوە ینی ئەمە دەمن دەمەوێت بچمە ماڵێکی دیکە لێرە ئەوە دیمەنی ماڵێکی دیکەیە لێرە وەکو دەیبینن ئەمە سڵاو لێبی ئەمە دیمەنی ماڵێکی دیکەیە کە دوێنێ ئاو چۆتە نێو ماڵەکەیان وەکو دەیبینن وەکو دەیبینن دیمەنی ڕاستەوە خۆی ماڵەکەن لێرە وەکو دەیبینن ئەمانە هەمووی ئەو ماڵن کە بەو شێوەیە لێ هاتووە کۆ لە دیمەنەکانە دەیبینن هەمویان دیمەنی ڕاستەوخۆی نێو ماڵەکەن کە ئەوان باس لەوە دەکەن پێویستە لایەنە پەیوەندیدارەکان هاوکاریان بکەن من دەمەوێت لەگەڵ خاوەنی ماڵەکە قسە بکەم سلااو دێبی ئێوە خێرمان ماڵەکەتان بۆ شێوەی لێ هاتووە تاوەکو ئێستا کەس بەدەم داواکەتان هاتووە وڵایە تا ئێستاوە کەس نهاتە تا ئێستا وەڵام لە سناحی بووم بەخۆم سەباغم لە سناحی سوخسیمە ئەوجا بەس خێزانەکەم و کچەکەم نەمارێ بوون وەڵی ڕزگاریان بۆ قاندرمە ئێرە دەرکەی کردبوو بە دەرکەی ڕاست تی هەردا و دەرکە هەتا گەیش وێرە بەسە قادرمەی کەت بوو چوونە سەری لە سەری حاسێ بوون ئەمیش ڕێ نەبوو پێ بێمەوە تا هاتمەوە باش و ئاکە بڕە کزی کرد و ئاوکە کەمی کرد وڵی داواکاریمەوەی تەمەشاکە ئەو مارەکەم وێران بووە و ئەگە بە داواکاری بەێ داواکاری مەوەی تەمەشا بێن هەر هەنامە برەک ئیشەشی بکەین لە ناوی لە ناوی هە پێمان ناکری بجولێنەوە یعنی هاوکاریەکمان بکەن بەڕاستی هەر هیچمان نەما تەمەشا ببین هەر ناتانین بجولێنەوە ئەشیا و ئەوراق و شتم هەر هەمووی بزر بووە نفوس و ئەوی هەیتم لە ماری هەمووی هیچم دیار نییە هەر غرفەکانم هەم تەمەشاکەن بۆ خۆتان وا دەبین و بە چاوی خۆتان ناتان هەنی وەکوتم ئایرا ینی ئەو خاوەنی ماڵەکان تەنها داواکاریان ئەوەیە کە هاوکاریان بکرێت تەنها بەو شێوەیە کە هاوکاری بکرێن و قەرەبوو بکرێنەوە چونکە وەک خۆیان دەڵێن هیچ شتێکمان نەماوە لە نێو ماڵەکانمان ئەوەی هەبووە لێرە فەوتاوە بۆیە ئەوان دەڵێن پێویستە لایەنە پەیوەندیدارەکان و حکوومەت و بە تایبەتیش پارێزگاری هەولێر کە پێی وتونە قەرەبووتان دەکەینەوە بەڵام تاوەکو ئێستا نەهاتوونە بەدەم داواکەیانەوە بۆیە داوا دەکەن هەرچی زووە بێن بێنە ئێرە و قەرەبوویان بکرێتەوە ینی ئەمە هەموو دیمەنی ناو شاری زێڕینە دیمەنی شاری زێڕینە وەکو خەڵکی ئێرە باس لەوە دەکەن لە شوێنی دیکە ئاوەکە بەردراوەتەوە بۆی زیان بە پرۆژەکانی سەروتر نەگات بۆیە ئەوان لافاوەکە بەو شێوەیە دروست بووە ئەگەرنا بەو شێوە دەڵە چەندین ساڵە لێرە بوونە باران باریوە بەو شێوەیە نەبووە بەڵام ئەم ساڵ جیاوازتر لە ساڵانی ڕابردوو کۆ دەیبینن ئەمانە هەمووی دیمەنی ڕاستە و خۆی شوێنەکانن پێم ئەمانە هەموو دیمەنەکانی نێو ماڵەکانن لێرە ئەنی وەکو لە بەچوی خۆتان دەیبینن من هەوڵەدەم لەگەڵ لایەنە پەیوەندارەکانیش قسە بکەم کە بەرپرسانی شارەوانی کە لێرن بۆی بزانم پلانیان چییە بۆ ئەوەی لە داهاتوو حاڵەتی لەم شێوەیە ڕوو نەداتەوە لێرە بۆی بزانین لانی کەم هەوڵ دەدەن چی بکەن وەکو تیمەکان هەمویان لێرە سەرقاڵی سەرقاڵی پاکردنەوەی شوێنەکەن تەنها ئەوان لە ئێستادا لە قۆناغی یەکەمدا دەیانەوێت ئەو شەقامانە پاک بکەنەوە دواتر پلانی دیکەیان هەیە بێگومان من دەمەوێت لەگەڵ. بەرپرسی ئەمن هەوڵ دەدەم لەگەڵ کاک ژیار قسە بکەم. کاک ژیار ئێوە پلانتان چییە؟ دەتانەوێت لە قۆناغی یەکەم چۆن ئەو ڕێگایانە پاک بکەنەوە و بۆ ئەوەی لە داهاتوودا لافاو سەرەتا ئێمە ئێستا وەکو تیمەکانی شارەوانی لێرەینا ناو کۆڵانەکان خاوێن دەکەینەوە قوڕ و لیتکەی کە لەگەڵ بارانەکە هاتووە لەگەڵ لافاوەکە هاتووە ئەوێن دەر خاوێن دەکرێتەوە وا دەیبینن بە هەموو ئامێرەکان وا لێرە نەو خاوێن دەکرێتەوە. زۆر باشە پلانی داهاتووتان چییە؟ دەتانەوێت یانی کەشناسی دەڵێ تاوەکو ڕۆژی دووشەممە باران ئێوە هیچ پلانێکتان هەیە بۆ ئەو ئەو لافاوەی کە ڕوویدا ئەو زۆرەی کە ڕوویدا بە بۆنەی ئەوە بوو کە بە ئەگەر نەخۆ لەسەر زاری زێڕین هەر باران نەباری بوو وەک لە شوێنێکی دی بوو بە لافاوێکی زۆرەوە هاتبوو نزیکی 50 ملیمەتر باران باری بوو لە ماوەی کەمتر لە نیو سەعات ئەوە بوو وای کردبوو نزبەیەکی ئاوی زۆر هەستێ و ببێتە هۆی لافاو لێرە و لە بەنسبەت گرجوتیارش لەوێن دەرش ڕووی دابوو ئێستا سەدێکمان دروست کردیا ئەو شەو تا بەیانی ئیشی لێکراوە تاوەکو ئاوەکە زارەچکە نەستەوە ناو گرجوتیاری و ئێرەش وە هەموو کۆڵانەکان خاوێن دەکرێتەوە پاشەوی دەچینەوە ناو ماڵەکانش ئەوەی داوای هاوکاری بکە بۆیان خاوێن دەکەینەوە سەرچاو. ئەوەی جێویست بوون وتەی بەڕێوبەری چاکردنەوە و ژینگە پارێزی هەولێر بوو کە تیمەکانی شارەوانی لێرەن هاتوونەتە ئێرە لێرە دانەوێت لە ئێستادا لە قۆناغی یەکەمدا شەقامەکان تەواو پاک بکەنەوە ینی دوای ئەوەی کە شەقامەکان پاکرانەوە وەکو خۆشی وتەنی ئەو ماڵی کە داوای هاوکاری بکە ئەوان ئامادەن هاوکاری بکەن بۆی ماڵەکانیان خاوێن بکرێتەوە وەکو لێرەدا دیارە. ینی تیمەکان هەمویان لێرەن هەمویان سەرقاڵی پاکردنەوەی شەقامەکانن و بەڵام لەگەڵ ئەوەشدا کۆمەڵک خەڵکەکە باس لەوە دەکات کە کەم و کورتی هەیە لە پرسی ئەوەی کە گوایە ئەو ئاو زۆرەی هاتووە بۆ پاراستنی ژمارەیەک لە پرۆژەی دیکە بووە کە بۆی لەوێ ئەو شوێنانەی دیکە تووشی لافاو نەبن و زیانیان بەر نەکەوێت بۆیە ئاوەکەیان بە ڕووی ئەوانەدا کردووەتەوە ئەوانە هەمووی ژمارەیەک ماڵی دیکەن کە لێرن وەکو دەیبینن دیارە ئاو چۆتە ئەو ماڵانش کە لێرە هەیە ئەمە چەند ماڵێکی دیکەیە دیارە لە ئێستادا بەشێکیان سەرقاڵی پاکردنەوەی ماڵەکانیانن ئەمە هەیە کە دەیبینن دیارە بەشێکیان سەرقاڵی پاکردنەوەی دیمەنی ناو شاری زێڕینە کە وەکو خۆشتان بینیتان خەڵکەکە هەریەکەو بە شێوەیەک باسی لە کێشە و مەعانات و گرفتەکانی کرد کە بەهۆی لافاوەکە و توش.